بێ منەت بێ ئەوەی کە فەقیرە و توانای نییە بێ بیبە پرس بە ئێمە نەگە بڵێ بیبەم عەلاگەیە بەرم هەر کەسێ لەم گەڕەکە توانای کڕینی سەمونی نییە با بێ بێ منەت بێ سەمونی خۆی بەرێ. ماوەی چەندێکە ئەم سنوقی خێرەتان داناوە؟ بەخێر بێن یاخوا. ڕاستەکەی وەکو دانان لەم شوێنە تقریبا نەچێ بۆ نزیکەی ساڵێک بەڵام سوپاس بۆ خوای گەورە فەزلی خوای گەورەیە تقریبا نزیکەی سێ بۆ چوار ساڵە بێ ئەمار هەبووە بەڵام لە شوێنێکی تر دامان نابوو پێشتر بەڵام ئێستا کە هاتی نێرە لێرەش هەر بەردەوامە لێرە تقریبا ساڵێکە دامان ناوە. تا چەندێک خەڵک سوودی لێ بینێ؟ سوپاس بۆ خوای گەورە لە سا هەشتای سوودی لێ بینێ لە سا دە بۆ بیستی ئەو کەسانەن کە جاری وا هەیە پێویستیان پێی نییە بەڵام ئەو نووسینە ئەبینن جاری وا بۆ کابرا پارەکەی بەدەستەوە یەتەی بە یەعنی ئەوەشی تیایە بەڵام سوپاس بۆ خوا لە سا 80 بۆ نەوەی سوودمەندە لێی ئەو کەسەی کە توانای نییە. تۆ بە لەبەردەمی دوکانەکەتا داوناوە لە دەرەوەی دوکانەکە. چی کەم کردۆتەوە لە لای تۆ؟ سوپاس بۆ خوای گەورە زیای کردووە کەمی نەکردووە. ئەوە نەبووە کە عەلاگەم دانابێ لێرە بۆ نمونە ڕۆژی بای 5000م دانابێ خوای گەورە بە جیاوە کردوێتە شوێنی کەمی نەکردو ئەوە نەبووە بڵێم هەیە قەت چۆڵ ببێ ڕاستەکەی تیەکەوێ بەڵام جاری وایە خۆمان ئاگادار نین جاری واش هەیە دیار نییە سەبوونە لە قەرەباڵغیەکە یا شتێکە خەڵکی بینێ یعنی ئەوە نییە بڵێم 24 سەعاتیایەتی بەڵام ئیتر بڵێم لە 24 سەعاتەکە ئاگامان لی بوو بێ 22 سەعاتی تیای بوو ئێرە 24 سەعات کراوەی ئەم سەمونخانەیە هەر کاتێ بێ هەر کەسێکیش لەم گەڕەکەیا بێ لە ڕاپەڕین بێ منەت بێ ئەوەی کە فەقیرە و توانای نییە بێ بیبە پرس بە ئێمە نەگە بڵێ بیبەم عەلاگەیە بەرم هەر کەسێ لەم گەڕەکەیا توانای کڕینی سەمونی نییە با بێ بێ منەت بێ سەمونی خۆی بەرێ. ئەم بیرۆکەیە و لە کوێوە بۆ هاوت؟ ڕاستیەکەی من ئەو کاتە لە کە لە سەمونخانەیەکی تر بێ یەکەم کەس کە لێم بینی بێ بیرۆکەکە کاک ئەحمەد جۆڵا بوو. هەنگاوی ڕێزیان کرد. پڕۆژەی هەنگاوی ڕێزی هەبوو کاتە لە مەتعەمەکانا دایەنا زۆر زۆر بەلامەوە شتێکی باش بوو یعنی نە بیرۆکەی منە و نە بەی کەسی تری ئەزانم من خۆم لەوە بینی یعنی هەر کەس و لای خۆی لە دوکانی خۆی توانێت لە شتێکا بەشداری بکە بەس بیرۆکەکە هیە و من لەوە بینی داوای چی لەکەی لێرەوە؟ من دەستخۆشی لێکم خوای گەورە خێری بنووسێ و ئینشاڵا هەر کەسێ بەشدارە بە خێرەکەی چێ بۆ لەبەرەوەی جاری وا هەیە خێرکردن بە پارە نییە، فکرەیەکە، بیرۆکەیەکە کە بیەی بە خەڵک. تا ئێستا زۆرترین پارە کە دانرابێ چەندێ بۆ کە بیکەن بە خێر و بیکەنە ئێرەوە؟ پارەکە وەکو بڕی پارەکەەوە نەبوو بڵێ زۆر بەڵام نەفەرمان هەبووە بەردەوام هاتوو باقی وەرنەگرتووەتەوە بۆ نمونە ده هەزاری داناوە لە هەفتەیەکا هاتووە ده هەزار پێنج هەزاری داناوە بایی هەزار سەمونی بردووە وتویەتی باقیەکەیم بۆ بکەنەوە کابرا هەبووە توانای نەبووە بای 500 سەمونی بردووە 500ەکەی تری وەرنەگرتووەتەوە کردوێتیەوە هەر کەسەوەی کە لە خۆی زیایکاتەوە جاری وا بۆ میوەی تیا بووە جاری وا هەبووە کابرا بۆ نمونە شیرینی تێکردووە یعنی ئەوە نییە کە بڵێی بەس سەمونە هەر شتێک کە لێو زیایە بۆ نمونە ئێرە سەمونخانەیە کە تایبەتە بە سەمون کە من خۆم نووسیومە ئەوەی کە توانای کڕینی سەمونی نییە نەمنووسیوە توانای شتێکی تر بەڵام تۆ لێوەی بۆ نمونە کیلۆیە تەماتە و لێ زیایە بیکەرەوە یەکی فەقیرەکەی بە پێویست بە پرسکردنیش ناکا ئەمە شتێک نییە لە دەرەوەی دوکانەکەیە جیاوازە لەوەی لە ناو دوکانەکەەوە بێ کابرا بێت داوای بکە ئەمە لە دەرەوەی دوکانەکەی جاری وا هەیە ئێرە کەسی لێ نیە خۆی علاگەی هەڵەگرێ و ئەڕوا بێ ئەوەی پرس بە کەس کە. ماڵ بە بەخشین کەمەکە؟ بە هیچ شێوەیەک کەم ناکا من ئەڵێم سوپاس بۆ خوا ئەوە دانراوە زیای کردووە کەمی نەکردووە هیچ پێوەی دیار نییە بڕواکە یعنی ڕۆژانە بای 10هزار دانە بای 5هزار دانێ بڕواکەی تر هەر کەسە و قەناعەتێکی هەیە لە لای من زیای کردووە کەمی نەکردووە یعنی بەرەکەتە سوپاس بۆخوا یەکێ لەو شتانەی کە پێغەمبەر صلی الله علیه و سلم سوێنی لەسەر خواردنە لەسەری خواردووە ئەوەیە کە ماڵ بە بەخشین کەم ناکا جاری وا هەیە شەر نییە تۆ لە پارەکە تا کەم کە بەرەکەتەکە و زیاگە سوپاس بۆ خوای گەورە زیای کردووە کەمی نەکردووە هەر خێرتان بنووسێت زۆر سپاس بۆ ئێوە بەڵێ ئەمە یەکێکە لەو کلتورە جوانانەی کە لە ناو کوردەوارییا ماوە، بەردەوام هاوکاری لێقەوماوان، کەسانی کەم دەرامەت کراوە بۆ ئەوەی کە کاتێک کە خۆی سفرەکەی پڕە ئەیەوێت کەسەکانی دیکە یاخود دراوسێکەی ئەو کەسانی کە کەم دەرامەتن ئەوانیش سفرەیان هاوشێوەی خۆی پڕ بێت بۆیە ئەم کلتورە جوانە هەر ماوە با ئەمە ببێتە کلتورێک و لە زۆربەی شوێنەکان یاخود لە هەموو مارکێت و دوکان و نانەواخانە و سەمونخانەکان ئەم بابەتە هەبێت بۆی کەس سەر سفرەی خاڵی نەبێت.